خۆش، سڵاو لێ بێ. سڵاو لە ئێوەش. ئەم کاتەو باش. زۆر بەخێر بێ بۆ ڕۆژێکی نوێ. خۆشحاڵین کە لەگەڵمانای شێف ڕۆژ. دەنگە هەروا کزە یان تۆزە زیای. وەڵای یەک تۆز قورگم. ئاه دە باشە. باش نییە ئەمڕۆ. وامزانی هەروا کزی وتم ئەگەر هەروا کزی با تۆزە زیای کەی. باش نییە. ئینشاڵڵا باشە بی شێف ڕۆژ. زۆر سوپاس. جا شتێ داناوە. شتێ زۆر داناوە لێرە. ئەمڕۆ بە نیازی چیت؟ بە نیازی چیت؟ وەڵای بە نیازی snack ێکین دروستی کەین. Snack یانی ژەم. Snack. سوکە ژەمێک. لەگەڵ soup ێکی قارچکایە. سوکە ژەمەکە چییە؟ لە چی پێکهاتووە؟ سوکە ژەمەکە خواردنێکی ئیتاڵییە، bruschetta ی ناوە. بۆسکێتا؟ Bruschetta. Bruschetta. بەڵێ، بەم سەمونە گەر هەبێ یا سەمونێکی تریش بێ ئاساییە. ئەم سەمونە؟ بەم شێوەیە ئەیبڕین. بەم شێوەیە. باشە. ئیتر هەیە حەزی لێیە سیری لێ بە. باشە. هەیە حەزی لێیە پەنیری لێ بە. زۆر ئەعتیادیە بەچل کەراکەی تاوەکۆ تۆز تەحمیزیەکەی ئەم دیوە دیوەکەی. باشە. تەواو بێ. باشە ئەمە هەر ئەبێ لە ناو تاوەیە ئاوا سوور لە فڕنیشا ئەبێت. باشە bruschetta پێکهاتەکانی چیە؟ با بینەرانمان ئێستا کە لە ماڵەوە ئەیبینن بۆی کە بزانن bruschetta دروستەکەن ئەم سەمونەی پێویستە چیتر؟ Bruschetta پێویستی بە سەمونە. باشە. ئیتر حەسەب ئەگەر حەزت لێ بوو توانین سیری لێ بەی. سیر. بیکەیتە فڕنەوانی ئەگەر حەزت لێی نەبوو توانین بە سادەی بیکەیتە فڕنەوە کەری لێ بەی. سیرە بینم لێرە پێوەیەکەی باشە چیتر؟ ئەی تۆست لە جیاتی ئەم سەمونە ناتوانین بەکاربێنین؟ تۆست نەرمە ئەشکێت ئەمە سەمونە ئەگەر ئەبێ بڵێن سەمونی چی بۆ نمونە هاوڵاتیان چۆن ئەم سەمونەیان باگێت. باگێت؟ بەڵێ سەمونی باگێتی گەورە هەیە باگێتی چواری هەیە باگێتی پێنجیش هەیە ئەمە گەورەکەیانە تقریبا نەتوانم بڵێم 20 سانتیمێک ئەبێت. باش چیتر لە پێکهاتەی؟ پێویستمان بە مەعدەنووسە لەگەڵ تەماتەی کەرەزی. کەرەزی تەماتی ورد یە کەرەزیەکە باشە. وردی ئەکەین و کە دوای تەحمیز بوو ئەیخەینە سەری و پەنیری پارمەزانمان پێویستە یا بە ڕنەی بەی یاخود بە تاڵتاڵ بیخەیتە سەری. ئاخریش ئەتوانی یاخود بەلسەمیک یاخود ڕۆبە هەنار بەکاربێنی بۆ یانی وەکو سۆسێک بەکارێنی ئەم بەلسەمیک و ڕۆبە هەنار. یا ئەوە بەکاربێنی یا ئەمە بەکاربێنی ئەوانە کە تۆ لای کەسەکە. خواردنێکی زۆر بە چێژ دیارە. ان شاء اللە ئێوارە بۆتان دووبارە ئەکەمەوە گەر دەرفەت بوو. بەقوربان دەست خۆش. دەستت خۆش بێ شێف. زینەکە چیە وتت زەڵات شۆرباکەشمان شۆربای قارچکە بەڵێ. پێکهاتەی ئەو چیە؟ Soup بەڕاستی لە ڕەمەزانا شێف زۆر زۆر گرنگی پێ ئەدرێ و یەکێکە لەو خواردنانەی کە گرنگە لەسەر سفرە و خوانی هەموو ماڵێک بەڕاستی هەبێت ئینجا هیوادارم تۆ ڕۆژانە هەر جارە و soup ێکی تایبەتمان بۆ دروست کەی. ئیشەڵا ئەیگۆڕین ڕۆژانە ئیتر ڕۆژە قارچک بێ ڕۆژە سەوزەوات بێ ڕۆژە بڕوکلی بێ ڕۆژە مریشک بێ. ئینجا وابزانم soup ی قارچک یەک شێوازی نییە چەند شێوازێکی هەیە بۆ دروستکردنی وایە؟ من بۆ soup ەکە پیاز بەکارێنم. باشە. دەنکێک سیر بەکارێنم عادەتەن پێویستمان بە قارچکە بێ وردیکەین لەناو تاوەکە ئەویش هەیە بە شیر و کەرە ئەیکات هەیە بە کرێم و شیر ئەیکا. باشە. ئیتر ئەمە حەسەب ڕەغبەتی خۆتە. تۆ. بەڵام لە ئارد و کەرەکەیە کولفەی کەمترە. تۆ خۆت یعنی کرێمەکە دروستەکەی بە کوردێکەی وەنیە بە ئارد؟ بەڵێ بە ئارد دروستیەکەی ئەمە کولفەی کەمترە بەڵام ئەگەر تۆزە زیاتر بێت تاین کرێم بەکاربیێنین کرێم تەبخ لەگەڵ شیرا تۆزە تێکەڵاوێکین ئەمەش ئەبێت بەڵام بۆ soup ەکەم ئازاکسە پیازە بێ بەکاربێنی. ئەبێ پیاز بەکاربێ هەنگاوەکانی چیە شێف با. دەی با دەست پێ بکەین یەڵا دەست پێ بکە با قسەش بکەین جار جار لەگەڵ یەکا ئێستا سەرقاڵی چیە بیت؟ تا پیازەکەی ورد ورد کردووە. پیازەکەمان ورد کردووە و باشە. ئەم کەرەیە و بۆ snack ەکەیان بۆ هەڵبووە soup ەکەیە شێف. بۆ هەردووکێتی. باش. چاوەڕێکەین ئێستا چاوەڕێکەین کەرەکە. داخ بێ بە تاوەکە و بۆی سەمونەکەی لەسەر ئەوە بکەی. باشە شێف وەڵا من یەک پرسیارم هەیە هەموو جۆرە کەرەیەک بۆ چێژ لێنان و خواردن ئامادەکردنە بێ یاخود چ کەرەیەک تایبەت؟ وەڵای ئەتیادیە بەڵام من خۆم ئەگەر نەمێ بە ڕیکلام کەرەی نازە بەکارێنم تام و بۆنی زۆر جیاوازە بە خواردنەکەت. باش. ئەوە هەندێک کەرە هەیە ئەڵێن. یان دەرەوەیە؟ وەڵایی بڵێم چ نازانم بەڵام. بڕوا ناکەم ئێرە بێ. کەرەی نازە زۆر تام و بۆنی خواردنەکەت خۆش ئەکات. ئێستا یەکەم جار کامیان دروست ئەکەی شێف؟ یەکەم جار soup ەکە ئەخەینە سەر ئاگر و لێ گەڕین لەو لاوە بە هێمنی ئیش بکات. دوایەوە تاوەکە هێنمە ئێرە. بۆ تەحمیسکردنی سەمونەکەمان. ئەو لا هەڵ نەکردووە. ئەم لا لەم لای بیکەین. ئێ تەواو. ئێ چاوەڕێکەین کە کەرەکە توایەوە ئینجا پیازی تێکەی. بەڵێ. چەند پیازی پێویستە شێف؟ وەڵای حەسەب. ئینجا وەڵا یەک شتی تر تۆ وتت سیر بەکارەهێنی. بەڵێ. زۆر کەسێ حەز بە خواردنی سیر ناکا و بە تایبەتریش ئێستا کە لە مانگی پیرۆزی ڕەمەزانین بۆی بۆنی بۆ ئەوەی ئەتوانی ئەم سیرە بکەیتە ناو سوراحێکەوانێ. باشە. کەرەی تێکەی لەگەڵ زەیتا میکسەری کەی. ئێ کاتە بۆنی تۆز مەعدەنوسی تێ بکە. کاتت بۆ ئەیش میکسەر کە لەگەڵ. بەڵێ. یانی مەعدەنوس و سیرەکە و کەرە و زەیت. کەرە و زەیت. ئەمە خەفیفیەکاتەوانێ و تامیش بە خواردنەکە زۆر خۆشەکات. وەڵا فکرەیەکی چاکە فکرەیان پێ دایمەن شێف ئاڵێ ئاخر چارەسەری کێشەکانیان لایە. بە بیبەری تون دروستی کەی سیری بیبەری تونت هەبێ سیری مەعدەنوست هەبێ سیری سادەشت هەبێ. زۆر چاکە. دەستاو لە چیا زۆر خۆشە شێف. شێف نابێ خۆی وەسفی خۆی کاوە نییە. نا خۆ حەزە لە چ خواردنێکە شێف؟ من خۆم خواردن کفتە. حەز لە کفتێ؟ کفتە ئەوان حەز لێ. چاکە زانی دروستی بەڵام وەکو ئیش حەزم لە ئیشی هەویرەمەنی. هەویرە. هەویرەمەنی. یانی ئێستا لە مەتعەمیش کە پیتزایەکم بۆیە جاری وایە لەگەڵ یەک دوانێکا کە لە مەتبەخا ئیشەکەین شەڕەکەین ئەوڵێ من دەیکەم ئەمن ئەڵێم من دەیکەم ئەوڵێ من. ئەزای پیتزاکە ئاوا هەڵبیت. بەڵێ. ئەوەشت توانی؟ یانی ڕۆژێکە توانی بۆمان بکەی. سەرچاو. باش. هەمە توانی لە پەیجەکەمەوە سێرەکەی. من یەک پێشنیارم هەیە شێف، ئێمە زۆر کات لە هەر بەرنامەکەی خۆمانە ڕێنماییمان بە هاوڵاتیان ناوە ئەم کەوچکانە بەکار نێنن بۆ تاوانە نیمانە کەوچکی تەختە. دەقەیە لام نییە بەس لە بەیانی هاوڕێیانمان بۆمان بێنن ئیتر با بەێ خواردنەکان بە تەندروستی ئامادە کێشەی چییە ئەو کەوچکانە؟ وانی ئەم کەوچکە کە ئایی لەو تیڤاڵە ئەڕوشێ و دوای بە کەڵکی ئەوە نامێنێ بۆی دوای بینەرانیش ڕەخنەمان ناوێ. خەتای منە من بیرم چووە. دوای یەک دەرزەن نەوەڵا خەتای تۆ نیە خەتای لەوە چی ئێمەش بێ. خەتای ئێمەیە ئەمە. کەوچکی تەختە یانی چی لەوە ئازانتر و هەرزانترە باشە. چونکە بۆی خواردنەکان بە تەندروستیش ئامادە بێ وەنیە شێف؟ تەبعەن. چەقۆکانیشمان لۆگۆی ڕۆژێکی نوێ لەسەرە ها چەند نووسراوە ڕۆژێکی نوێ وایە؟ وەڵا زۆر جوان و تایبەتە. ئەمە گەر هەڵە نەبم لە بەرنامەی ڕۆژێکی نوێ بە دیاری بۆیان هێنابووین وەنیە؟ لە بەرنامەکەی خۆمانە. مارکەی نەخشینە بۆیان هێناوین. ئێمە ئەو براندە کوردیانەی کە هەن بەڕاستی ڕاستە میدیا ئەبێ بەشێک بێ لەوەی کە ئەمانە لە بەرامبەر مادیەن ڕیکلام بکەن، بەڵام بۆ براندە کوردیەکان ئێمە هەمیشە کێشەمان نییە لەبەرئەوەی ئەمان توانیویانە داهێنان بکەن و لە کوردستانا برەو بۆ کەرتێک بەن. شێف شتێکی تریش پرسیارێکم لا دروست بوو قسەکە و بیر نەچێتەوە. قارچکە ئەشۆردرێتەوە یا ناشۆردرێتەوە؟ من خۆم نایشۆمەوە بۆیە ئەڵێم. من شەخسی نایشۆمەوانی. تۆ خۆت نایشۆیتەوە. ئەی شێف چۆن پاکە بێتەوە؟ بەڵام بە کلێنسێکی تەڕ ئەتوانی بیسڕیتەوانی. جا بە کلێنسی تەڕ؟ بەڵێ. جا ئەو مەوادە کیمیاییەکی بە قارچکەکە خوا شێف کلێنسی باشتر. تەڕی پاکەتەکان نا. هەر کلێنسێکی خۆمان. ئا خۆت تەڕیەکەی. ئاوا توانی ئەوە بەکاربێنی. بۆچیش بەڕاستی ئینجا دوای ئەوە گەر داینی تۆزە وشکیش بێتەوە ئینجا بەکاری بەری. تامی قارچکە مێنێتەوە. لەبەرئەوە قارچک نابێ بشۆردرێتەوە تەنانەت لەو دەشت و دەرە کە قارچکی سروشتی ئەهێنرێتەوە. شێف من نەیشۆمەوە دڵت داناکەفێ دڵت داناکەفێ وانیە؟ دڵم داناکەفێ بە کوردی. ئەتوانی بیکوڵێنی. توانین بیکوڵێنی. تامی خۆشترە بێت لە جا شێف شتێکی تر هەیە زۆر کەسم بینیوە ها ئاوا قارچکەکە لێ یەکەنەوە ئەم توێژاڵەی ئاوا هەی ئەڵێ ئەوە لە جیاتی پاکردنە لە جیاتی کە بیشۆمەوە وایە ئەمەش دەبێ ئەم ڕێگایە من هەر پێم وایە هەندێک شتێک لەگەڵ من لە هەندێک شت لەگەڵ پاکردنیان نیم. مثلا مۆز ئێستا لەوانەیە تامەکەی ناخۆش بێت تامەکەی ناخۆش بێت ئێ خۆ ئێوە تاقیتان نەکردووەتەوە شێف چوزان ناخۆش ئەوە تۆ کردە بە ئیسفنج ئەها ئەوە هەمووی توانی لێ کردەوە. ئەمە توانین ڕۆژێکی تر بیکەین بە بەرنامەیەکی تر ئەگەر دەرفەت بوو ئەمەی لێکەینەوانێ باشە پەنیری تێکەین و بیکەینە ناو تاوە. باوەڕکە شێف من قارچک لە گۆشت و مریشک و ئەو بابەتانە بەلامەوە خۆشترە. جار جار ئێمە ئاوا لە ماڵەوە بەس خوێی تێکەین تەنها خوێ خەینە ناوی خوێی زبر لیمۆ وەڵا ئەوە لیمۆمان ئەوە لیمۆش ئەتوانین ئیزافە کەین ئەو فڕنانەی کە هەیە لە ماڵەوە هەر بیخەرە ناو ئەو لێی گەڕێ چەند خولەکێک زۆر زۆر بەتام. پێشتر هەبووە قارچکیان ئاوا لەناو فافۆنێکا دانا و خستویانەتە سەر عەلادین ئەو خوێی کاڵی ئەوەش زۆر تام و چێژی هەبووە. ماتوانی ئاڵم توانی خوێ و لیمۆی پێوەکەی بگەیتە فڕنەوە خوێ بە تەنیا توانی بیگەی توانی پەنیری چێدەر بکەیتە ئەم ناوەڕاستەی وانێ و بیکەیتە فڕن یا لە تاوەکە بیکەی. ئێستا بۆ زەڵاتەکە کەرەمان داخ کرد. ئەمە بۆ شۆرباکەیە. کەرەمان داخ کرد پیازە تێکرد لەگەڵ تۆزە قارچک دوای ئەمە چیەکەین؟ دوای ئەمە کرێمی تێکەین لەگەڵ کەمێک شیرە. ئەم کرێمەیە؟ بەڵێ. شێف با دووبارەی کەینەوە ئەمە cooking cream ە لە مارکێتەکانا هەیە وایە کرێمی تەبخی پێڵێن کرێم تەبخی پێڵێن. ئەگەر ئەمەمان ئەگەر لە حاڵەتێکا کرێمی چێشتلێنان. ئەگەر لە حاڵەتێکا ئەم کرێمە دەست نەکەو ئەتوانی بۆ 100 گرام کەرە 100 گرام ئارد بەکاربێنی. بۆ 100 گرام کەرە 100 گرام ئارد. بەڵێ. وەڵای بە گرام شت نا شێف تخوا ئەزانی چی ئاوا بە قاپێکی ئاوە پێمان بڵێ گراممان لە زانیم بۆم نەڵێم گرام چونکە کەرەکە گرامی لەسەرە 50 50 جیا کراوەتەوە. گرامێک چەنە بێ؟ ئەمە گرامێک. ئەمە 50 گرام. ئەمە پەنجای تر ئەمە پەنجای تر ئەوش پەنجای تر. یانی تۆ 50 گرام کەرە بەکاربێنی پێویستە 50 گرام ئارد بەکاربێنی. هەستەکەم لیمۆیەک ئەو لیمۆیە تەسەورەکەم 100 گرام بێ و شتێ زیاتر. بەقەدەر ئەم پیازە کەرەکە بەقەدەر ئەم پیازە بێ وەنیە تەقریبەن تۆزە گەورەتر. شتێ زیاتر. ئەوە 100 گرام ئارد. ئەو 100 گرام کەرە. کەرە. ئەمە پەنجایە. ئەمە پەنجایە. ئەمە 50. بۆ 50 گرام کەرە. بۆ دوو کەوچک ئارد. ئاوا تەواو شێف ئاوا پێمان بڵێ. ئێستا کرێمی چێشتلێنان بەکارێ. ئەمە سوپی قارچکەکەیە بینەرانی خۆشەویست کە ئێوە ئەیبینن. شێف ڕەوش بەم جۆرە بۆی. شێف ئەگەر بۆ نمونە خۆمان لە ماڵەوە شیر. خۆمان لە ماڵەوە ئەو سوپە دروست کەینەوە بەڵام ئەو کرێمەمان دەست نەکەوێ بە کەرە و ئاردەکە کە تێکەڵمان کرد ئەبێ شیریشی بۆ زیاکەین شیریشی ئەوێ؟ بەڵێ توانین کەرەکە بخەینە ناو تاوەکەوانێ تۆزە خاوە بێتەوانێ کە خاو بۆوانێ ئینجا ئاردەکەی تێکەی دەستێ لا نەبی لە ئارد و کەرەکە تا توڕە بێتەوە کە تون بۆ شیری تێکە بێ پێویستی خۆت کە چەندێک حەزت لێ زۆر باش زۆر باش. جا بۆن و بەرامی شیوەخوا زۆر خۆش سوپی قارچک. شێف لە چێشتخانەکەیا پێم وابێ هەنێ شتمان پێویستە وانیە؟ تۆزە تۆزە جوانکاریمان پێویستە تۆزە چێشتخانەکەمان دیکۆراتمان پێویستە تۆزە ڕووتەڵانە. ئیتر ئەزیزان ماڵی تازە وایە هەتا وردە وردە ماڵ دانین و تا وەنیە شتەکانمان ڕێکەخەین پێمان نەچێ. لە شوێنێکەوە بارمان کرد بۆ شوێنێکی تر بە پێی ئەو شوێنایی با بچینەوێ ئینجا هەنێک شتێ بۆی دەبرەکەین و بە پێی گونجاندنی هەر ئاری بەڕاستی ماڵیش کە ها ئەیگوازیتەوە لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر وایە هەتا نەچیتە شوێنەکە نازانی چ کەم و کوڕێکە هەیە و چی و نەقسە. شێف ئێستا ئەمە کەرەکە پیاز قارچک مان سوور کردەوە کرێمی چێشتلێنان لەگەڵ شیرت تێ کردووە و لێ گەڕی بکوڵێتەوە زێ. ئەی شێف خوێ و. خەست بوونەوە ڕێی توانین ڤیجیتا بەکار بێنین. ئەمە چیە؟ خوێی سەوزەوات. خوێی سەوزەواتە بەڵێ. بەڵێ. با بڵێین ماجی لە جیاتی ماجی مریشک ئێمە ئەوە بەکارێنین. لە جیاتی خوێشە ئەوە. سەلامەترە بەڵێ. سەلامەترە بێگومان. ئەوە زۆر باشە بەڕاستی ئەمە زۆر گرنگە لانە ببورە پێشم بڕی. ئەمە ڕەغبەتی خۆتە. ئەم جۆرە خوێ زۆر زۆر باشە کە پێم وابێ بۆ زەڵاتە و شتیش زۆر زۆر خۆشن. بەڵێ بۆ ئەوەش ئەبێت. ئەمە توانی ڕۆزماری تێکەی توانی ئۆریگانۆی تێ بکەی توانی جۆزباوەی تێکەی بەهاراتی جۆزباوە. ڕۆزماری زای لە کوێ دەسەکەوێ؟ وەڵایی وابزانم هەمان ئەو ئەو باخەمان هە هەمووی ڕۆزماریە ئەگەر ویستت هەر ڕۆژە بەکاری بێنی ئیسفادەی لێ توانین ڕۆزماری لێ توانین ئۆریگانۆی تێکەی توانین بیبەری ڕەشی تێ بکەی توانین جۆزباوەی تێکەی کردووە لە چاو جارانەوە نییە ئەنا کەم نییە تۆزێک وەرزەکەی وایە باشە وەرزەکەی وایە باشە ژنە زۆرمانێ شێف من کە سوپی قارچک دروست دەکەم ئاڵەتی ڕەشیشی پێوە کە ئەتوانی. مەسەکەم زۆر خۆشە بێ. ئەتوانی. ئێ. تۆ لە شێف نەتوانی نییە لە مەتبەخە. هەر کەسە و بە هەر کەسە و حەزی بە خۆی وانیە؟ حەزی خۆی بەڵام هەنێ جار هەیە نابێت لابەین لە recipe خواردن خۆی. وایە. ئەگەر لابەینەوە وەک وابێ کفرێکمان کردبێ. یانی ئێستا شێف ئەمە لە یاسایە نییە گەر ئەو ئاڵەتی ڕەشی. بابا مەبەستم لە خواردنە. ئەها وەزانی ئەوەی من لە یاسا لامە. بەری ڕەشمان هەیە جۆز باوەمان هەیە ئەتوانین ئەمە ها جۆز باوە. ڕۆزماری، ئۆریگانۆ ئەمە حەسەب. تۆ حەزت لێتی یاخود حەزت لێی نییە. زۆر چاک. ئێ ئەوە چاوەڕێکەین لە کەرەکە تۆزە وتت ڕەقە بێ دوایی سیر و ئەوانی پێواکەی وانی؟ دوایی ئەوانی بابەتەکانی باش ئەمە زۆری ماوە؟ ئەمە حەزەکەم بە دووکیان بەیەکەوە حازر بن ئەگەر باش بکرێت ئەگەر نەکرێ ئەمە حازرەکەین ئینجا ئێمە حازر. تۆ بۆچی زۆر کەرە بەکارەهێنی بۆ زەیتی زەیتون بەکار ناهێنی بۆ زەیتی تر بەکار ناهێنی؟ کەرەکە تەندروستترە ئەگەر تۆ خواردنەکە بە کەرەکەی تام و بۆنی کەرە جیاوازترە لە زەیتی زەیتون یاخود لە زەیتێکی ترە. واتە تامی خۆشترە. ئەمە شێف ئەم دوو چەقۆیە چییە؟ با ئەم هینێکی. ئەوە cleaver ی پێوترێ. ئەمە. ئەمە چی پێ لەتەکەی شێف لێرە؟ وەڵاهی جار بۆ جوانی دامناوە. خۆ ئانی بەکار نایە لێرە؟ نا ئەم دەقەیە نا. بەڵام خۆ پەراسوی پێ لەتەکرێ. ئەگەر بگونجێ بۆمان ڕۆژێک ماین چێ بکەین ئیشاڵڵا. باشە. بەکارێنین و. وەڵاهی خۆ شتێکی زۆر زۆر جوان تایبەتیشە. ئەمە ئەم کەلەی پێم وابێ لە بەرنامەیەکا باسیشی کرد. وتی ئەم دیزاینە زۆر تایبەتە بۆ ئەوەیە کە زۆر ئازار بەم ماسولکەی دەست نەگا یانی قوتێکی تری لەگەڵا هەیە کاتێک بەکارئەهێنرێ لە ماترێکسیشە چم لەمە. ئەوە بۆ ئیشی خۆی و بۆ شتی تایبەت بەکارەهێندرێ شێف ئێمە تۆ بەجێ هێڵین تۆ سەرقاڵی ئامادەکاری خواردنەکان بە. کاتێک ترینەوە بۆ لای تۆ باشە شێف؟ هەندێک هەنگاوی دوای ئەمە چیە پێشەوە؟ هەنگاوی دوای ئەمە چیەکەیت؟ باس با بینەرانمان بیزانن چیەکەی؟ ئەمە ئەواکەی چی تری تێکەی؟ ئەمەی چکی تێ ناکەم. تەواو دوای تام یەکەم بزانم تامەکەی چۆنە گە تامەکەی باش نەبوو ڤیجیتای بۆ زیاد باشە ئەوەیان ئەمە خەریکە تەحمیز بوون تەواوە بێت هەندیوشی دوایەوە دووسێ دانیکە سوورەکەینەوە بەم شێوەیە لەسەر قاپەکان دانین و پێکهاتەکانی بۆ حازرەکەم و پێشکەشی بەڕێزتانیەکەم. زۆر باشە دەست خۆش بێت شێف ئێمە بەردەوامە بین لەگەڵ تۆیا کاتێک ترینەوە بۆ لای تۆ بووی کە بزانین خواردنەکان بە کوێ گەیشتووە ئەزی. بڵاو بۆ تۆ بە تۆ ئەڵێی بۆنی چی هەیە؟ ئێ خۆزای چیمان چی بۆ دروست کردوین؟ من ئەڵێم تۆزێک بۆنی پیاز و سیرەکە هەیە. ڕاستە. وایە؟ یەکسەر با بچینە ئەم دیو بۆی ماشەڵا جوانیش ڕازانیەتەوە شێف ڕەوش سڵاو لێ بێ جارێکی تر کاتت باش تۆزە دەنگ بەرز کەرەوە شێف من دڵمە دەقێ ئاوا قسەکە بەخوا تۆزە دەنگ بەرز کەرەوە ماشەڵا ئەمە وتمان چی بوو خواردنەکە چی بوو؟ برۆسکێتا ئیتالیە برۆسکێتا ئیتالی بوو بەڵێ بۆ من نەچمە وەرە ئەم دیوە. ئەمەی کەرەت کەرەت بۆ داخل بە خێرای بۆمان بیرمان خەرەوە. کەرەمان بۆ داخل لە تاوەکەی ئەو تەحمیزی سەمونەکەمان کردووە. باشە تەحمیزەکە یانی مەبەستە لە سیر و پیاز و ئەوە بوو باشە. مادەنووس و تەماتەمان بۆ ورد کردووە لەگەڵ خوێ ئاوی لیمۆ زەیتی زەیتون. باشە. ئەمانە بە سەریا ئەمەش. ئەمە ڕوبە هەنارە؟ ڕوبە هەنارەکەی بەڵێ. باشە. ڕوبە هەنار و. ڕوبە هەنارە توانی بەلسەمیکیش بەکار بێنی. بەکار نەهێناوە ئەمە ئەمڕۆ؟ نا بەلسەمیک بە جیا بەکارێ بۆیان باتە بەس تر ئەمە ڕوبە هەنارمە بەکارێنا ئەمڕۆ. بەس جوانیشە شێف. شێف چەندە گرنگە خواردن پێش ئەوەی تامی خۆش بێ شکڵ و شێوەی شکڵ و شێوەی جوان بێ. بەڵێ. دەی ئەڵێ دەی وەڵاممان بەرەوە. گرنگە وانیە؟ ئێستا بەسە تەبعەن تەبعەن تۆ یەکەم جار چاو تێرەکی. باش ئا. کەواتە یەکەم جارە بێ چاو تێر بێ ئینجا مەعیدە. ئینجا دوای ئەوە دڵ و مەعیدە و مێشک و هەمووی. وەڵای شێف زۆر زۆر جوان ڕازاندوونەتەوە. ئەم ڕەمەزانە پیاوە حەزەکا بیخوا. ئەمە ئێواران ئێوارە بتوانین تاقیکەینەوە لە ماڵەوە نیە؟ بتوانن تاقیکەنەوە خواردنێکی زۆر سەمونی زیاشمان کردووە بۆ سوپەکە. سوپەکەمان یەک جاری تر شێف دووبارەی کەرەوە ئێمەشی چۆن شێف شتێکی کەشی کردووە. خاچەکەتان ئێستا بەش خاچەکەش پێشکەشەکەین. بەڵێ. شتی تێخەیتە سەر تۆزێک ئەوە. ئەمەی هەر بۆکەن ئەو هەر پیازمان سوور کردەوە. باڵە پیازمان سوور کردەوە. کەمێک سیرمان تێکرد بەڵێ هەر بەکەرە. سیر. بەڵێ. قاچەکەمان بۆ گرو کرمانە ناو تاوەکەوە تا ئەویش تۆزە سوور بوانێ. بە دوای کرێم تەبخمان بەکارێنا لەگەڵ شیرە بۆ خەستبوونەوەکەی. ئامادەیە دوایەوەش بیرمان نەچێ ڤیشتامان بەکارهێنا. بەڵێ بیبەری ڕەشمان بەکارهێنا وەکوتمان ڕۆزماری ئۆریگانۆ جۆز باوەش توانی بەکاربێنی. شێف وەڵای من یەک پرسیارم لا دروست بووە ئەمانەی کە لەسەر ئەم مێزەیە هەر هەمووی تاقی کردوتەوە هەمووی کردوتە ناو خواردنەکانەوە ئەی ئەو ترشە بۆ بەکار نێناوە ئەو ترشە بۆ هێناوە بۆ بەکار نێناوە هەر بۆ جوانی دامناوە. ئەوزایی خستوتەتە شتێکەوە بەس بیرمان چوو بێت. حەزکەی تۆزە ترش بەمەوە بکەی ها ئەتوانی لەگەڵ خواردنە دانانرێ جامە ئاوە کەوچەکەت لێ ئەتوانی کە حازر بووە ئێستا و مادەم بە کەوچەکەوە نووساوە ئەمە سە حازرە. ئەوە نیشانەی حازر بوونە. ئەدێ ڕووی لە کامێرەکە کە دووباری کەرەوە ئەو شتەی کە وتمان بۆی بزانی کە حازر بووە. ئەم بۆ هەموو سۆسێکی سارد و گەرم گونجاوە ئەم کە ئەم دەستەواژەیە. ئێستا ئەمە ئێستا ئەمە ها تەواو لکاوە پێی نووساوە. ئەوە کە ئاوا ئەمە حازرە. ئەوە حازرە ئێستا. بەڵێ ئەمە هەم بۆ سۆس هەم بۆ سوپ لە جوانە. قەینە. بۆیە دووبارە مانگ ڕووی بینەرانمان ببینن. بۆ ئیسفادەیە سوود بگەیەنین ان شاء اللە. تام بۆنی قاچەکەی زۆر خۆش. بەڕاستی بۆنی خواردنەکانی ئەمڕۆ زۆر زۆر تایبەتە شێف. نازانی مەسەلەن کالۆریەکەی چۆنە و نسبەکەی چۆنە و چۆن بەکاربێ و ئەگەر ئەو داوامان لێ بکەن ئەبێ بۆیان بنووسین کە چەندێک پێویستە. نا ڕۆژانە ئەگەر ئەو خواردنانەی کە ئامادەمان کرد گرنگە بزانین بۆ نمونە کەسێک پێی خۆشە ئەمە بخوا وەکو ژەمێک بزانێت چەند کالۆر بەڵام ئیتر ئێستا ڕەمەزانە بەڕاستی چەند ژەمێک نان ناخۆی ئەمانە زۆر زۆر خواردنی سوکەڵەن و بەسوودیشن بۆ سوپەش بەڕاستی من دڵنیام زۆر سوودی خۆی هەیە. شێف یەک پرسیار خۆت کە خواردن بۆ خۆت حازرەکەی ئاو بە جوانی ڕازێنیتەوە بۆ خۆشت؟ بەخوا من حەز زۆر حەزم لە فۆگەیە فۆگە. برنج و مریشکەکە تێکەڵاو کەم و ئەیخۆم. فریا ناکەی. بۆ نەچێ بە لوتانە. بەڵێ. ئەوەیە تێرە. خۆی ئەوەی کە چێشت ئاماداکە خواردن حازرە کە ئەونە بۆرون بەرامی خواردنەکە چێ بەسەریا زۆر چێژ لە تامەکەی نابینی. بەتاکید. ئەوش قاچەکە بوو باسمان کرد توانین لە ئاخیرای دۆزاوا لیمۆی بەسەرا بکەین. دەممان ئاوێ کرد بەم ڕەمەزانە شێف. قەیناکە ئەویان بە پەنیر ئەویان سادەیە. ئێمە قاچەکە گەر دەرفەت بێ ئاوا شوختمان تێکردووە. بۆی بگیرێ بۆی ناوەکەشی ببێت. دەستەکانە خۆش بە شێف ڕەوش. دەستە خۆش بێ شێف. دەستی ئەو خۆش بێت. سپاس ئیشەڵا بینەرانی ئازیز توانن سوودیان لە بڕگەی شێف لە ڕۆژێکی نوێ وەرگرتبێ بۆ سفرەخوانی ئێوارەیان بتوانن ئامادەی کەنەوە. دووبارە سوپاس بۆ تۆ. زۆر سپاس بۆ ئێوە. ماندوو نەبی. زۆر سپاس.